ئەوەی لە سەرەتاوە بزانین شیعە خۆی چیە. شیعە تەبعەن کەلیمەی شیعە یەعنی تائیفە یەعنی جەماعەت. ئەشێ بڵێن ئەمە هذا شیعة علی و هذا شیعة عثمان و هذا شیعة معاویە، کاتی خۆی تەبعەن هەموویان ئاوایان وتووە. شیعە بە مەعنای تائیفە، جەماعەت، ئەو کەسانەی لایەنگر و سەرخەر و پشتیوانی ئەو تەرەفەی ترن. هەر وەکو چۆن ئێستا ئەتوانین بڵێین شیعة ئیران، شیعة تورک، شیعة عەڕەب، شیعة ئاوا توانین تەبعەن بیڵێین. لە سەرەتاوە ئەوەش بڵێین کە شیعە کە وەختێک دراسەی مەنهەجیانەکەین مەنهەجێکی زۆر بەرفراوانە. ئێمە لە لایەنی عەقیدەوە ڕوانین، پاشان ئوسولی ئیستینبات، ئەنجا ئەحادیسیان چەند وەرگرتووە، سەنەدی ئەحادیسەکان کە علم الرجال چۆن لای ئێمە هەیە لای ئەوانیش علم الرجال هەیە لەگەڵ فارقێک لە نێوانیانە کە هەیە ئەگەر هاتوو سوننی ڕیوایەتەکەی گێڕابۆ سوننیەکی صادق ڕیوایەتی گێڕابۆ پێڵن موثوق یان موثق ئەمە فەرقی هەیە مەسەلەن لەگەڵ دەرەجاتی صحیحەکانی تر کە هەموو شیعە بێ ڕیوایەتەکان یعنی ڕواتەکان هەمووی شیعە بوون لە تەفسیرە دیسان تەفسیری باطنیان زۆرە ئەبینین دێتە ڕێمان لە تەفسیری سافی و تەفسیری قومی و تەفسیری طەباطەبائی و تەفسیری طەبەرسی و ئەمانە نەقڵەکەین لێیان و کە چۆن ڕەئیان لەسەر ئایەتەکان چۆن. لە ئەحادیسیشا ئەوانە چوار سەرچاوەی سەرەکیان هەیە کە گەورەترینیان پێیوترێ الکافی، ئوسولی کافی، کە وەکو بوخاری لای ئێمە وایە، ئنجا من لا یحضره الفقیه مەسەلەن ئەوەش ئیشارەتیان پێ ئەدەین و کتێبەکانیش ئەناسێنین بەو شێوەیە. ئەمانە کتێبی سەرەکین. هەرچەندە بۆ خۆیان محەقیقینی عەرەبەکان ئەوەیان قبوڵ نییە کە فارسەکان قبوڵیانە. مەسەلەن 16,000 حەدیس هەیە لە ئوسولی کافی کە ئیختیار کراوە، ئیختیار کراوە و شەرح کراوەتەوە. تەبعەن ئەوانیش چۆن ئێمە بوخاری شەرحی عەسقەلانی هەیە و شەرحی عەینی هەیە و شەرحی قەستەلانی هەیە و ئەمانە، لای ئەوانیش ئەو شەرحانە هەمووی هەیە. شەرحێکی ئوسولی کافی 26 مجەلەدە. و یەکی تر شانزە مجەلەد یەکی تر سیانزە مجەلەدە و هەروەها تەبعەن ئەوانیش ئەوانەیان هەیە ئەوانەی بە سەنەدەکانە چوونەتەوە لە عەرەبەکان لەم 16,000 حەدیسە سەتیان قبوڵە باقیەکەی تری هەمووی ڕەت دەکەن. یەکی وەکو ئایەتوڵای بورقوعی کە هەر ئایەتوڵایەکی شیعە بوو دوایی بوو بە سوننی و تەحقیقی ئەم ئەحادیسانەی کردۆتەوە هەروەها ئەحادیسی سەرچاوەکانی تریش کە بە مەجموع 149,000 حەدیسی مراجعە کردۆتەوە زۆرینەی هەرە زۆری فڕێداوەتە ئەو لاوە کە سەنەدەکانیان هەمووی بەپێی ڕیجال بەپێی عیلمی ڕیجالی لای شیعە خۆی ئەمانە یان کذابن مدلسن مضللن مغالن ئەم صفەتانیان تەبعەن ئەمانە صفەتی بە گشتی لە عیلمی حەدیسا ئەهێنرێنەوە بەسەریانە چەسپاوە.